ئەم کاتەتان باش. لەگەڵ دەستپێکردنی خۆپیشاندانەکانی هەرێمی کوردستاندا قسە و باسێکی زۆر دەربارەی ڕۆڵی ئۆپۆزسیۆن و بە تایبەتیش لە ناو ئۆپۆزسیۆندا بزوتنەوەی گۆڕان هاتە ئاراوە. بەردەوام بزوتنەوەی گۆڕان و ئۆپۆزسیۆن تاوانبار دەکران بەوەی لە پشت خۆپیشاندانەکانەوەن، لە کاتێکدا ئۆپۆزسیۆن بە شێوەیەکی فەرمی بە هیچ شێوەیەک پشتگیری خۆی لەو خۆپیشاندانانە ڕانەگەیاندبوو. ئەڵقەی ئەمجارەی بە ڕاشکاوی میوانداری سەردار عەبدوڵا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەسەر فراکسیۆنی گۆڕانی کردووە بە مەبەستی قسەکردن لەسەر ڕۆڵی ئۆپۆزسیۆن و هۆکارەکانی پشتگیری نەکردنی ڕاستەوخۆی لە خۆپیشاندانەکان و ڕۆڵی فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی عێراق. کاک سەردار بەخێربێیت. کاک سەردار لە پەرلەمانی عێراقەوە دەست پێکەین. فراکسیۆنی گۆڕان خاوەنی هەشت کورسیە. ئەم هەشت کورسیە لە ماوەی ڕابردوو توانیوێتی چ ڕۆڵێکی هەبێت لەسەر دروستکردنی بڕیار لە ناو پەرلەمانی عێراقا؟ هەڵبەتە لە ناو پەرلەمانە وەکو هەموو لایەک ئەزانن ژمارەی کورسی کاریگەرە، کاریگەری خۆی هەیە و ئەوەیە کە هەندێک جار ئەتوانێت تەوازوناتی دەنگدان بگۆڕێ و لە نەتیجەیا نیسابەکانی دەنگدان ژمارەی کورسیەکان حەسمێکە. بەڵام ئەوەی کە مایەی خۆشبەختیە فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی عێراق وەکو هەشت کورسی سەیر ناکرێ. فراکسیۆنی گۆڕان بەو پاڵپشتە مەعنەویە گەورەی هەیەتی، بەو باکگراوندە مەعنەوی و سیاسیە گەورەی هەیەتی لە ناو خەڵک و ئەو سیقەیەی میللەت و ئەو سوورەی لە جەرائەت و لە نەزاهەت و لە پابەندبوون بە پرنسیپەکانەوە وای کردووە زۆر زیاتر لە هەشت کورسی سەیرەکرێ، بۆیە مامەڵەکردنی هێزە سیاسیەکانی عێراق بە گشتی هەموو لەگەڵ بزوتنەوەی گۆڕان و لەگەڵ فراکسیۆنی گۆڕان لە ناو پەرلەمانی عێراقا وەکو هەشت کورسی مامەڵە لەگەڵ ئێمە ناکرێ بە تایبەتیش ئێمە استنادمان کردوتە سەر قوتی منطق لە تەرحی ئەو مەسئلانەی کە تەبەنیەکەین و قوتی منطق و بەرژەوەندی میلەتەکەمان یەکلاییە بە نسبەت ئێمەوە ئێمە نە نە چاومان لە پۆستێکە لە پێناویا مساومە بکەین نە چاومان لە پۆستێکە بۆ کەسێکی تایبەت مساومەی لەسەر بکەین نە چاومان لە سەر امتیازاتێکە دەستبەرداری نەبین هەموو خەڵکی کوردستان ئەزان ئێمە لەوێ پارەی مۆڵ و کاش بۆ خۆمان دانرابوو ساری پێ بکڕین لەبەری کێشەیەکمان هەبوو کوردەکانی هەندەران کێشیان هەبوو نیانەتوانی تەواسڵ لەگەڵ کێنێن بکەن ئەوەمان وەرگرت بە هەدیە دامان بە ئەوەی بۆی ئەو کێشەیە حەل کەین. ئەم بێ منەتیەمان لە ئیمتیاز، لە دەستکەوت، لە پۆست وای کردووە ئێمە ئازایانەتر، ڕاشکاوانەتر، بە نووساوەتر بە بەرژەوەندیەکانی میللەتەکەمانەوە دوور لە بەرژەوەندی حزبی و دوور لە بەرژەوەندی شەخسی ئەتوانین خەتابێکی بە قوەت و تەبەنی ئێمە بکەین بۆیە ئیحترام و چا ڕێز و تەقدیری لایەنە سیاسیەکانی عێراق بۆ فراکسیۆنی گۆڕان لەسەر ژمارەی کورسیەکانی نییە، لەسەر وەزنی سیاسی و لەسەر وەزنی مەعنەوی و کۆمەڵایەتی و شەعبی بزوتنەوەی گۆڕان خۆیەتی کە ئەساسی پرۆسەکە خودی بزوتنەوەکە خۆیەتی. با هەڵوەستە لەسەر خاڵێک بکەین کە باست کرد. ئێوە ئۆتۆمبێلتان وەرگرت، ئەو ئیمتیازە چی بوو کە وەرتان گرت و داتان بە KNN لە پێناو ئەوەی تەواصل بکەن؟ خۆی هەموو ئەندام پەرلەمانێک 58 ملیۆن دیناری عێراقی وەرگرتووە 58 ملیۆن دیناری وەکو عێراقی چی؟ وەکو مووچە وەکو وەکو من بەخشش؟ وەکو منحە دراوەتێ بۆ سەیارە کڕین ئێمە دوای کۆبوونەوەیەک لەناو فراکسیۆنی خۆمان بیرمان لەوە کردەوە وەریگرین وەری نەگرین وەریگرین بیکەین بە مەشروعێکی خێری وەریگرین پرس و ڕامان لەگەڵ خەڵک زۆر کرد بەشێکی زۆری خەڵک لە دەرەوە معاناتی ئەویان هەبوو کە تەواصلیان لەگەڵ ناوەوە نییە و ناتوانن KNN ببینن لەسەر داوای ئەوان دوای پرس و ڕایەکی زۆر بڕیارمان دا، سەرەتا بڕیارمان دابوو ئەگەر وەریشیگرین بۆ خۆمان نەبێ، بڕیارمان دا کە ئەوە یارمەتی خەڵکی هەندەرانی پێ بدەین بۆی بتوانن کوردەکانی هەندەران بۆی بتوانن KNN ببینن. بەڵام پێت وا نییە وەرگرتنی ئەو بڕە پارەیە سەرفکردنی سامانی نیشتیمانی بووبێت لە پێناو کەناڵێکی حیزبییا؟ ئێمە لە پێناوی کەناڵی حیزبی نەمان کردووە. و ئەمە مەسئەلەیەکی حزبی نییە، ئەمە دوو مەسئەلە جیا کەینەوە، چونکە هەموو ئەوانەی کە ئەندامی فراکسیۆنی گۆڕانن هەموویان حزبی نین، هەموویان وەکو ئینتیمای حزبی گۆڕان نین، مەسئەلەکە بەقەد ئەوەی کە هاوکاریکردنی خەڵکە لە دەرەوە، ئەوە داوای خەڵکی هەندەران بووە لە ئێمە، ئەوەندە داوای بزووتنەوەی گۆڕان نەبووە، من حەزەکەم لێرە بە ڕاشکاوی بە هەموو بینەرانی بڵێم یەک کەس لە بزووتنەوەی گۆڕان لە خودی کاک نەوشیروانەوە پێی نەوتووین ئێوە چی لەگەڵ ئەو پارەیە کەن، چۆنی مامەڵە لەگەڵ ئەکەن، بڕیاری خۆمان بۆ دوای ڕاست ڕاوێژ لەگەڵ خەڵک، لەگەڵ خەڵکی خەڵک لە دەرەوە، لە ناوەوە داوای ئەوان بۆوە لەسەر داوای ئەوان کردوومانە. بەردەوام هاوپەیمانی کوردستان ئێوە تاوانبار ئەکات بەوەی کێشەکانی هەرێم ئەبەنە بەغا. خۆتان پێتان وا نییە زۆر کێشە ئەبەنە نێو پەرلەمانی عێراقەوە کە پێویست ناکا ببرێتە پەرلەمانی عێراق؟ ئەمە پرسیارێکی زۆر گرنگە. ئێمە بەر لەوەی بچین بۆ بەغا و دەست بەکار بین، ئێمە لە وەفدی ئیتلافی کوردستانی بەو برادەرانەمان وت بە ئاشکرا کە ئیتلافی کوردستانیمان دامەزراند، لەسەر ئەوە ڕێککەوتین کە کێشەکانی کوردستان چارەسەر کەین. زۆر قسەمان لەسەر ئەم مەسەلانە کرد و لەسەر ئەوە ڕێککەوتین کە کۆتایی بە مەرجعیاتی زەعیمی ئەوحەد بهێنرێ. لە کوردستانا دوو زەعیم هەیە هەموو شتەکان لەدەست ئەوان ئەوان بڕیار ئەدەن. قەرارمان دا ئەم مەوزوعە مەرجعیات بگەڕێتەوە بۆ موئەسەساتی نوێنەرایەتی خەڵک و بڕیارمان دا ئاخر ئیتیفاق کە لە بەغا ئەکرێ بەر لەوەی مۆر بکرێ بخرێتەوە بەردەم نوێنەرایەتی گەلی کوردستان کە پەرلەمانی کوردستانە. لەسەر هەموو ئەمانە ڕێککەوتبووین. ئێمە ساڵی پار لە مانگی حەوت لە سەرەتای مفاوەزاتەکان کەوتینە مفاوەزاتێکی لابەلا لەگەڵ هاوپەیمانی کوردستان. ئێمە وەکو گۆڕان پێمان وتن ئەگەر چاکسازی لە کوردستان نەکرێ ئێمە مفاوەزاتەکان پەکەخەین. وە ئەوەی کە بەشێکی زۆری خەڵک نایزانێ ئێمە ماوەیەک مفاوەزاتی پێکهێنانی حکوومەت ئێمە پەکمان خست. بۆ ئەوەی چاکسازی بکرێت. دوای زەختێکی زۆر، یەکێتی و پارتی ترسێکی گەورەیان لەوە هەبوو ئەم بانگەشەی چاکسازییە بزووتنەوەی گۆڕان خەڵکی پێ کەسب بکا، لەبەر ئەوە ئەوان متەخەوفن لەمە. تەعەهودمان دا وتمان ئەگەر ترستان ئەمەیە فەرموون با ئێمە لامان گرنگ نییە کێ کەسبی لەسەر ئەکا، لامان گرنگە چاکسازی بکرێت. فەرموون ئێوە چاکسازی بکەن و کەسبی لەسەر بکەن. هەڵبەتە دیار بوو پێیان ناکرا، وتمان وەرن بە شەراکەت دەیکەین. یەک لیژنەی هاوبەش دروست دەکەین بۆ چاکسازی، یەک وەرەقەی ئیسڵاحی هاوبەش تەبەنی ئەکەین، بەیەکەوە جێبەجێ ئەکەین و کەسیشمان موزایەدە لەسەر کەسمان ناکەین. ئەمەمان کە کرد هیچیش جێبەجێ نەکرا. کە جێبەجێ ناکرێ ئێمە بە ئاشکرا بەو برادەرانەمان وتووە و ئێستا تەئکیدی ئەکەمەوە، پێمان وتوون، لە ڕاستیشا سەرەتا وابوو، پێمان وتوون ئێمە ئەو وەفدەی لە بەغداین پێکەوە تەبایی و برایەتی و ڕوحیەتێکی زۆر باش لە بەینمانا هەیە. هیوادارین ئێمە وەکو گۆڕان تەمەنا ئەکەین و داوا ئەکەین ئەم ڕوحیەتی برایەتیە ڕەنگ باتەوە لە وەزعی کوردستان، برایەتی کوردستانمان چاک کا، وەزعی وڵاتەکەمان چاک کەین. ئەگەر ئەمە ڕەنگ نەیاتەوە بە تەئکید تەشەنوج و ئەو ئەو ڕقەبەرایەتی لە کوردستانا دروستی ئەکەن ڕەنگ ئایەتەوە لەسەر وەزعی عێراقمان. ئێمە وەکو گۆڕان پێمان وتون هیوادارین دۆستایەتی و برایەتی ئەوێمان ڕەنگ باتەوە لەسەر وەزعی کوردستان و چاکی کا. ئەگەر ئێوە ئەیسەپێنن بەسەرمانا وەزعی تەشەنوج و ڕقەبەرایەتی ئێران بسەپێنن بەسەرمانا نەقڵ بێ بۆ بەغا ئێمە مانعمان نییە. لەگەڵ ئەوەشا دەمەوێ بڵێم ئێمە لەوێ نوێنەرایەتی خەڵکی کوردستان ئەکەین لەوێ نوێنەرایەتی ئەکەین لەسەر قەسەمێک لەناو پەرلەمانا خواردوومانە کە صیانەی ئازادیە گشتیەکان بکەین. ئەگەر خەڵکی تر مولتەزم نییە بۆ بە سوێنەوە لەبەردەم شاشەیە لە ئێمە ئەدرێ. بەڵام ئێوە بە هەشت کورسی ببورە بە هەشت کورسی ئێوە ئەتوانن گۆڕانکاری لە سیستمی سیاسیا بکەن یان با بڵێن ڕیفۆرم لە مەسەلەی ئازادییەکانا بکەن یانی ئەمە ئەمگەڕێنێتەوە بۆ ئەوەی کە بڵێم ئەگەر ئێوە لەناو فراکسیۆنی ئێمە ئیتلافی فراکسیۆنە کوردستانییەکانا بمانایەتەوە خۆتێکی ئێمە زیاترتان لەبەر نابوو؟ سەبەبێک لە ئیتلافی فراکسیۆنە کوردستانییەکان کشاینەوە و کشانەوەکەمان کشانەوەیەکی ئازایانە بوو و قەرارێکی زۆر باش بوو. یانی ئێوە وەکوو پەرلەمانتاران پەشیمان نین لەو نەخێر کشانەوەیەتان؟ پەشیمان نین لەبەر مەسئەلەیەکی گرنگ ئێمە کشانەوەکەمان پەیوەندی بە چاکسازییەوە بوو لە کوردستان. ناکرێ، من دەمەوێ شتێک بڵێم، ئەوەی من لەوێ مومارەسەیەکەم مەهامی دەستووریمە، من سوێنم لەبەردەم خەڵک و لەبەردەم خوای گەورەیە خواردووە کە ئازادیە گشتیەکان بپارێزم، ناکرێ وڵاتەکەم وێرانەکرێ، من نوێنەرایەتیەکەم، کەناڵێکی نوێنەرایەتی هەیە، ئەزانی چی، دەبێ واز لە چەواشەکاری بێنین، ئێمە لەگەڵ میللەتەکەی خۆمانا دەبێ ڕاستگۆ بین، ناکرێ لێرە ئیتیهامی ئێمە ئەکەن بەوەی کە نەوعی هەڵسوکەوتمان لە ناو پەرلەمانە لەگەڵ شۆڤێنی عەرەبەکانە خۆیانن چوونەتە ناو ئیتفاقی سیاسیەوە ئێمە دەنگمان بە کەس نەداوە ئێمە نەچوونەتە ناو ئیتفاقی سیاسیەوە ئەگەر قرار درابێ کەسێک پۆستێک وەرگێ لە سەرۆکایەتی پەرلەمان لە جێگری سەرۆکی حکوومەت لە هەر وەزیرێک لە وەزیرەکان هاوپەیمانی کوردستان دەنگی داوەتی ئێمە ئەسڵەن بەشێک نەبووین لە دەنگدان بە حکوومەت لەو جەلسەیەش هاتوونەتە دەرەوە ئەمە بە خەڵگە فرۆشتنەوە و زانی زۆر عەیبە لێرە بە ڕاشکاوی ئەڵێم، بەرنامەکە بە ڕاشکاوی زۆر عەیبە لایەنێکی سیاسی، سەرکردەیەکی سیاسی، کۆمەڵێک سەرکردە میللەتەکەی خۆیان ئەوەندە بە گێل بزانن پێیان وابێ ئەتوانن چەواشەی کەن و بیخەڵەتێنن. ئەوەی ئێمە لەوێ ئەیکەین هیچ بە هیچ جۆرێک لێی پەشیمان نین و پێمان وایە ئەوە سەمیمی واجباتمانە و ئەگەر ئەوە نەکەین موقەسرین. ئێمە خەڵک لە کوڕەکان کوڕەکانمان لە لە جادەکان ئاکوژن یانی ئەگەر ئێمە لەوێ بڵێین کاکە کوڕەکانمان بۆ ئەکوژن ئێ وەکو وایە هێزمان جەیشمان هێنابێتەوە کوردستانمان داگیر کردبێ ئەوە ئەوە ئەوەیان خۆیانن تەوەرێکی ترە ئەوە ببورە. خۆیانن جێ جەیش ئەهێنن لەبەرئەوە ئەمە تێکەڵ نەکەین هیوادارم هەموو لایەکمان ئەم میللەتە کە لە هەموومان گەورەترە وە سەرچاوەی هەموو دەسەڵاتەکان وە سەرچاوەی شەرعیەتە حەقە ئیحترامی زەکائی بگرین ئەوەندەی بە گێل نەزانین پێم وابێ وابێ ئەیخڵەتێنین. بەڵام دواجار ئەوە گواستنەوەی کێشەکانی هەرێمی کوردستان نییە بۆ بەغدا، تۆ وەکو پەرلەمانتار، یان ڕاستتر بڵێم. وەکو هەڵسوڕاوێکی بزوتنەوەی گۆڕان پێت وایە مەسەلەی چاکسازی نەکردن لە هەرێمی کوردستانا پێویستە کە لەوێ ئێوە هەڵوێست وەرگرن لە ئیتلافەکە بکشێنەوە؟ بە تەئکید. بۆ؟ ئەمە کاریگەری چی ئەبێت لەسەر بڕیارە چارەنووسسازەکان سەبارەت بە گەلی کورد وەکو نەتەوە؟ من دەمەوێت شتێکت پێ بڵێم. ئێمە لە ناو ئیتلافی فراکسیۆنە کوردستانیەکان بووینایە ڕەنگە بمانتوانیبایە ببینە مانع لە بەردەم ڕێکەوتنێک کە کەس ناتوانێ کەس نازانێ بە چ جۆرێک کراوە. چ ڕێکەوتنێک ببورە؟ ڕێکەوتنی پێکهێنانی حکوومەت. من تەحەدا ئەکەم. ڕوونکردنەوەی پێکهێنانی حکوومەتی عێراقی؟ بەڵێ بەڵێ پێکهێنانی حکوومەتی عێراقی. بەشی زۆری ئەندام پەرلەمانەکانی هاوپەیمانی کوردستان لە پەرلەمانی عێراق ئێستەش نازانن ئیتفاقی پێکهێنانی حکوومەت کە دەستیان بۆ بەرزکردۆتەوە لەسەر چ بنەمایەکە. ئێستەش نازانن مەوزوعی کەرکووک لەو مەسئەلەیە چۆن چارەسەر کراوە. ئێستەش نازانن ئەو کێشانە چۆن چارەسەر کراوە. نازانن کێشەی پێشمەرگە چۆن چارەسەر کراوە. یەکێک لە پڕکێشەترین کێشەکان کە ئێمە لە ناو ئیتلافی کوردستانیا کێشەمان لەسەری هەبوو عقودی نەوت بوو. بە ڕاشکاوی ئێمە لە وەفدی وەفدی گۆڕان لە ناو وەفدی ئیتلافی کوردستانیا بە ڕاشکاوی بە سەرۆکی هەرێممان وت ئێمە ئامادە نین داکۆکی لە عەقدێک بکەین کە نازانین چۆن کراوە، لەگەڵ کێ کراوە، چەند عمولە وەرگیراوە، داهاتەکەی بۆ کوێ ئەچێ. بیخەنە بەردەم خەڵکی کوردستان، بیخەنە بەردەم نوێنەرایەتیەکانی خەڵکی کوردستان. ئێمە پێشمەرگەی ئەم میللەتەین، شەڕ لەسەر هەموو بەرژەوەندیەکانی ئەم میللەتە ئەکەین. بەڵام ئێوە بۆ خۆتان ئەمە لە بنەوە کردووتانە و داوا لە ئێمە ئەکەن داکۆکی لەمە بکەین. ئێمە لە هەر شوێنێکی دنیا بێ لە دژی ئەوە وەستین کە نەزانین سەروەت و سامانی ئەم میللەتە بۆ کوێ ئەچێ، ڕێگەی پێ نادەین و پشتگیریشی باشە ناکەین. ئێوە فراکسیۆنێکن هەشت کورسیتان لەناو پەرلەمانی عێراقا هەیە، بۆ داواتان نەکرد کە ئەو ڕێکەوتنەتان پیشان بەن کە لەسەر چ بنەمایەک حکومەت پێکهێنراوە؟ ئەزانی کاک ڕێبوار خاڵێک هەیە دەبێت دیقەتی تیا بکەین. ئەو برادەرانە چەند جارێک ئێمە خستوومانەتە بەردەم مەسئولیەتەوە کە بچنە بەردەم پەرلەمانی کوردستان. ئەمە ئیتیفاقە. ئیتیفاقێکە ئیمزا کراوە. سەرۆکی هەرێم خۆی ئیعلانی کردووە کە دەبوو ئەم ئیتیفاقیە، ئیتیفاقێکە ئەڵێ چی؟ ئەڵێ وەفدی کوردستانی تەنها ڕاوێژ لەگەڵ سەرۆکی هەرێم و بەرزترین پۆستی باڵای کورد دەکا لە بەغا. ڕاوێژ ئەکا. ناڵێ ئەوان خاوەنی بڕیارن. ڕاوێژ. بڕیار ئەگەڕێتەوە بۆ پەرلەمانی کوردستان. ئەم برادەرانە دیسانەوە جارێکی تر ئەو تەعەدودیەتەی کە گەلی کوردستان لە هەڵبژاردنەکانی ئەو دوو هەڵبژاردنی دواییە بڕیاری لێدا یەک شەقیان تێهەڵدایەوە و کردیانەوە بە مەرجەعیاتیان بردەوە بۆ لای زەعیمە تاکەکانی خۆیان. ئەمە کێشەکەیە. لە نەتیجەیا تۆ زۆر ئیسرار بکەی وەرە ئەم ئیتفاقەیم بۆ کەشف کە، ئیتیهام تەکا بە عەرقەلەکردنی پێکهێنانی حکوومەت، ئیتیهام تەکا بە ئەنواع دەستی دەرەکی، ئیتیهام تەکا بە ئەنواع شت، ئێمە بە ئاشکرا ئەو وەختەش تەسریحمان داوە. ئەو وەختەش وتوومانە زەحمەت نەبێ ئیتفاقاتەکانتان بخەنە بەردەم گەلی کوردستان. و مەوزوعی ئیتیهاماتیش خۆت ئەزانی مەلەفێکی کراوەیە و برادەرانە لە تۆمەت بەخشینەوەیە درێغیان نەکردووە و لەوە ناشچێ باشە درێغی بکەن. ئێوە بە جەماوەری خۆتانتان وت کە دەنگ بە پۆستی سەرۆک کۆمار نادەن، کەچی دواجار هەر هەشت کورسیەکەتان دەنگیان بە پۆستی سەرۆک کۆمار دا. ئەمە زۆر کەس وایە خوێنێتەوە کە ئێوە ڕێکەوتنێکتان هەبووە. زۆر مەسەلەیەکی گرنگ بوو باست کرد، دەمێکە مەراقم بووە مەسەلەی ڕوون کەمەوە و بە ڕاشکاویش ڕوونی ئەکەمەوە. ئێمە بڕیارمان وابوو دەنگ بە سەرۆک کۆمار نادەین و بە ئاشکراش وتمان ڕووبەڕوو پێمان وتوو ڕووبەڕوو لە کۆبوونەوەی فرەک ئیتلافی کوردستانی بە حزوری زەعیمی هەموو حیزبە کوردستانیەکان ڕووبەڕوو پێمان وتوو دەنگت نادەینێ دوو هەفتە پێش دەنگدانەکە پێمان وت دەنگت نادەین ئێمە لە لەحزەیەکی تایبەت بووین لە لەحزەیەکا بووین تازە لە ئیتلافی کوردستانی کشابووینەوە ئەوان لە پشتی ئێمەوە خەریکی پێکهێنانی حکوومەت بوون ناخۆشترین علاقەی ئێمە ئەو پەڕی ترۆپکی گرژی علاقەی ئێمە و هاوپەیمانی کوردستان بوو ئەو پەڕی ترۆپکی گرژیمان بوو هیچ جۆرە ئیتفاقێک لە بەینمان نەبوو ئەو ڕۆژی دەنگدانەکە یەک دوو برادەری یەکێتی پەیوەندیان لەگەڵ کردین بۆ ئەوەی یەکتر ببینین هاتن بۆ مەسەلەیە هاتبوون پێمان وتن وتمان وتمان مام جەلال ئاگای لێتی یان نا وتیان تەبعەن مام جەلال ئاگای لێتی و داوا ئەکا و چی بووە وتمان باشە بەجێمان بڵێن ئێمە پرس و ڕایەک لەگەڵ خۆمان ئەکەین و جوابتان لێ گێڕین هەڵبەتە کە نیوەڕۆکەی چووینە پەرلەمان ئەجوائێک هەبوو بۆ ئەوەی مەسئەلەی دەنگدان بە سەرۆک کۆمار پەک بخرێ و من نیوەڕۆ لەگەڵ ڕەفیقەکانمان لەوێ بووین هەستمان کرد کە عێراقیە مەیلێکیان هەیە بۆ ئەوەی نیساب بشکێن و دەنگ بە سەرۆک کۆمار نەدرێ دیارە هەڵبژا سەرۆک سەرۆکی پەرلەمان و جێگرەکانی هەڵبژێردرابوون مەیلێک هەبوو بۆ ئەوە و تێگەیشتین بە تێگەیشتنی خۆمان و پەیوەندەکانمان لەوێ تێگەیشتین کە بڕیارێک هەیە انسحاب بکەن انسحابی ئێمە دەنگمان نەدایە ئەو شەوە بە سەرۆک کۆمار نیسابی قاعەکە دەرچوونایەتە دەرەوە نیساب پەکێ کەوت جەژنی بەدوایە هات ئیتفاقی موبادەرەی بەرزانیە کەوتە دوای جەژنەوە ئەچوەوە بۆ ڕیاز. لە عێراق دەرەچووە چووە بۆ سعودیە، موبادەرەی بەرزانی پەکی کەوت. ئێمە لە لەحزەیەکا ئەمەمان کرد بێ هیچ بەرامبەرێک کردمان، بێ هیچ ئیتیفاقێک کردمان، لە ناو هۆڵەکە زۆر لێمان پاڕانەوە بۆ مەسەلەیە. من ئێستە شتێک لێرە کەشف ئەکەم. ببورە با ڕاتگرم. کێ؟ هاوپەیمانی کوردستان؟ هاوپەیمانی کوردستان. جاری یەکەم کە دەنگمان دا، من ئەڵبەتە ناڵێم هەموو ڕەفیقەکانم دەنگیان داوە و ناشڵێم کەسیان دەنگ کێ دەنگی داوە یا دەنگی نەداوە، چونکە ئێمە دەنگدانمان کرد بە ئیختیاری. لە ناو پەرلەمانتارەکانە ئیختیاری بوو. بڕیاری خۆمان وەکو فراکسیۆن وتمان دەنگ بەین، چونکە لەحزەکە تەنها پەیوەندی بە یەک مەسئەلەوە هەیە، بەرژەوەندیە باڵاکانی میللەتەکەمانە و هیچی تر. ئێمە وا سەیرمان ئەکرد لەم قۆناغەیا وردە وردە کار بۆ ئەوە بکەین لە داهاتووە ببێ بە عورف کە سەرۆک کۆمار هەر کەسێک بێ ئێمە گەر لەگەڵیشی ناکۆک بین لە کورد بێ. ئەمە مەسئەلەیەکە لای ئێمە بوعدی نەتەوەیی هەبوو، عەلاقەی بە شەخسەوە نەبوو. لە ناو قاعەکەیا زۆر ئەوە ئەوە کرا. زۆر حاڵەتێکی نەفسی زۆر خراپیان هەبوو ئاخر جار کە دەنگمان دا من مام جەلال داوای لێکردم بە قسەی لەگەڵ بکەم ڕۆشتم کاک مەسعود لە تەنیشی وەستا بوو قسەمان کرد و ئەوانە سوپاسی کردم من سوپاسی تۆکەم و برادران و ڕامگرت وتم سوپاسی من مەکە من مەوقفەکە نە شەخسیە نە دەنگم بە تۆ داوە مەسئەلەیەکە ئێمە لە ئەوتمەوە کاک مەسعود ئاگای لێیەتی گوێی لێیەتی قسە ئەکەین ئێمە لە لەحزەیەکا دەنگ بە تۆ دەین لە ئەو پڕی ترۆپکی گرژی علاقەی خۆمانین لەگەڵ تۆیا ئێوە لە هیچ مەسئەلەیەکا مراعاتی داخوازیەکانی خەڵکی کوردستانتان نەکردووە کە ئێمە تەرحمان کردووە ئێمە هیچ داخوازیەکمان بۆ خۆمان نەخستووەتە ڕوو هیچی ئەمانەتان نەکردووە ئێمە لەبەر بەرژەوەندیە باڵاکانی میللەتەکەمان قەرارمان داوە ئەم دەنگە بە تۆ بدەین هیوادارین ئەوە خۆت ئەوە کاک مەسعود هیوادارین ئەمە واتان لێ بکا بە وەزعی کوردستانا بچنەوە کوردستان وەزعی باش نیە پێویستی بە چاکسازی هەیە پێ دەڵێم نە مەوقیفەکە شەخسیە نە سوپاسی ئەوێ نە لەبەر تۆش دەنگمان داوە نە دەنگیشمان بە تۆ داوە ئێمە دەنگمان بە بەرژەوەندیەکانی میللەتەکەمان داوە مام جەلال لە وەزعێکی نەفسی تایبەت بوو یانی لە لە وەزعێک بوو سوپاستان ئەکەم و هەتا ماوم و مەوقیفەم بیر ناچێتەوە و هەتا مایە قەرزارتان کردووم مام جەلال هیوادارم ئەم قەرزە لە بەرچاوتان بێ وەزعی کوردستانی پێ چاک کەن، میللەتەکەی ئێمە شایستەی نیزامێکی سیاسی باشترە، ئەوە خۆت و ئەوە جەنابی کاک مەسعود، هیوادارم ئەم مەوقیفە لەویا ڕەنگ باتەوە، ئێوە ئەزانن ئێمە نە وەکوو ئەشخاس، نە وەکوو بزووتنەوە، نە هیچ داوایەکی حیزبیمان هەیە، نە هیچ داوایەکی شەخسیمان هەیە. بەڵام دواجار ئێوە ئەو بەڵێنەی بە لایەنگرانی خۆتانتان دابوو وەکوو بزووتنەوەی گۆڕان، ئەو بەڵێنەتان نەبردە سەر. نا وا نییە. ئێمە لە بەڵێنی باسی بەڵێنی ئینتیخابی ئەکەین. بەڵێنی ئینتیخابی لەسەر ئەساسی ئەوە بینا ناکرێ دەنگ بە کێ ئەدەم و دەنگ بە کێ نادەم کاک ڕێبوار گیان. بەڵێنی ئینتیخابی ئێمە لەسەر بەرنامەکەمان بووە، لەسەر بەرژەوەندییە باڵاکانی میللەتەکەمان بووە، لەسەر کێشە نەتەوایەتیەکانی بووە، لەسەر دەستکەوتەکانی بووە، لەسەر سەپاندنی چاکسازی بووە لە وڵاتەکەمانا. من پێم وایە لەگەڵ ئەمانەیا هەمووی ئێمە ڕاستگۆ بووین. ئێمە هەڵوێستێکی سیاسیمان هەبووە، قەرارمان دابوو دەنگ بە مام جەلال نەدەین، ڕوو بە ڕوو پێمان وتووە دەنگت نادەینێ. لە لەحزەیەکا ئێمە دەنگمان دا بە مام جەلال، بێ هیچ بەرامبەرێک دەنگمان دایە، هیچ ئیشمان پێی نەبوو، زۆر ئیشی پێمان بوو، نەک ئەو. ئەو لەحزەیە هەموویان پەکیان لەسەر ئێمە کەوتبوو. ئێمە ئەو ئەو شەوە دەرچووینایەتە دەرەوە، من لە تۆ ئەپرسم. تیام ناکرێن بە ئیتیفاق و بە تەئامور لەگەڵ قائیمەی عێراقی بەس و لەگەڵ ببورە سۆڤیەتەکان و لەگەڵ من ئەوانە. بۆ سەبارەت ئەنجا بە دەمەوێ ئەوە ئەوە مەسەلەی بۆ بۆ ئیتیهام نا تاقی ببورە بێت. من بۆ ئێمە کە دەنگمان مەسەلەی دا بەڵێن بمبورە باسم کرد بمبورە کە بۆ ئێوە ئەو ئەومان بەڵێنەتان نەبوو. بە لایەنگرانی خۆتان دابوو. نا ئێمە بەڵێنمان نەداوە دەنگ بدەین یا دەنگ نەدەین کاک ڕێبوار. تەسریحمان داوە من یەکێک بووم لەوانەی تەسریحمان داوە کە دەنگ بە مام جەلال نادەین. بەڵام ئەمە بەڵێن نییە، بەڵێنی ئینتیخابی عەرزکەم، بەڵێنی ئینتیخابی لەسەر ئەساسی سوێن خواردنە بۆ پاراستنی بەرژەوەندیە باڵاکان. بەڵێنی ئینتیخابی هەر لایەنێکی سیاسی بەڵێنی ئینتیخابی خۆی لەسەر ئەوە بیناکا دەنگ بە فڵان ئەدەم و دەنگ بە فڵان نادەم، من نازانم هەستەکەم ئەوە لە ئاستی ئێمە نییە، لە مستەوای باشە. ئێمە نییە. من ئیزافەیەک هەیە بۆی بۆی بەسەریا تێنەپەڕین. ئێمە کە دەنگمان دا ماینەوە لە قاعەکە. دەنگیشمان نەدایە تەبیعی تێپەڕی. بەڵام ئێمە کە ماینەوە لە قاعەکە دەنگمان دا لە ترسی ئەوە نەبوو کە ئیتیهام ئەکرێین. ئێمە مەخاتری ئەو دەنگ نەدانەمان نەزانی لەسەر بەرژەوەندیەکانی میللەتەکەمان بۆیە دەنگمان دا ئێستەش ئەڵێم من حوکم لێگەڕێم بۆ بۆ بینەران ئێمە تەحەدا ئەکەم و بە بێمنەتانەش تەحەدا ئەکەم ئەو قسانەمان کردووە هەموو بەڵێنی ئەوەی کە ئێمە داوامان کرد داوامان کردووە لەو برادەرانە بەڵێنی چاکسازی بوو هیچی تر من لە لە ئێوە و لە لە میللەتەکەمانە پرسم کێ بەڵێنەکانی خۆی بردۆتە سەر؟ باش وەکو فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی بەغدا و ئەوەندەی تۆش ئاگادار بیت فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان ئێوە فەرمان و ڕێنمایی لە کێ وەرەگرن؟ ئێمە بە مەعنای فەرمان فەرمان وەرناگرین. وەکو ڕێنمایی. نا ئینجا عەرزەکەم ئێمە کۆبوونەوەی تایبەتی خۆمان هەیە فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی عێراق، ئەڵبەتە ئەو برادەرانەش کۆبوونەوەی خۆیان هەیە، ئالیەتێک هەیە بۆی پێکەوە بڕیاری تیا وەرەگرن. ڕێنماییش بە مەعنای ڕێنمایی وەرناگرین، حەزەکەم ئەوەت پێ بڵێم. ئێمە جەماعەتێکی مولتەزمین، جەماعەتێکین بزووتنەوەیەک قەرارمان داوە و قبوڵمان کردووە لەسەر لیستی بزووتنەوەیەک دابەزیوین، بەڵام مەساحەیەکی زۆرمان لە ئازادی لە بیرکردنەوە، لە ڕێی دەربڕین، لە دەنگدانیش هەیە. ئێمە لە ناو خۆمانا زۆر بە ڕاشکاوی بە پێچ و پەنا تا ئاستی حدەت مونە ڕەئی خۆمان نەخەینە ڕوو کە ڕەئی جیاوازمان هەیە، بەڵام زۆر جار بە ڕەئی بە یەک بڕیار دەرەچین، هەندێک جار کە برادەرێکمان بە نەوعێکی تر قەناعەتی هەیە دەڵێین ئێمە ئیحترامی ئەو جیاوازیەی جەنابت ئەگرین، جەنابیشت ئیحترامی ئەو تەقدیرە بگرە کە ئێمە پێکەوە بڕیاری فراکسیۆنەکەیە، ئەو بە ئازادی خۆی دەنگەدا ئێمەش بە ئازادی یانی خۆمان ئێوە دەنگ لە دەدەین. سەرووی خۆتانەوە تەنسیقمان هەیە. ڕێنمایی وەرناگرن؟ تەنسیقمان هەیە. ئێمە تەنسیقمان لەگەڵ سەرووی خۆمان هەیە، وەک چۆن ناوبەناویش تەنسیقمان لەگەڵ فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان هەیە. ئێمە تەنسیقمان هەیە بۆ قەزیە سیاسیە گەورەکان هەموو لایەکمان پرس و ڕاکەین بۆ مەسئەلە سیاسیە گەورەکان لەگەڵ ئەو برادەرانەی خۆمان لە فراکسیۆنی کوردستان لە پەرلەمانی کوردستان پرس و ڕاکەین و مناقەشەکەین لەگەڵ ئەو برادەرانی بزوتنەوەکەش لە پرس و ڕاین بۆ مەسئەلە سیاسیە ئەوەش عادەتەن زۆر زۆر دووبارە نابێتەوە. باش ئێوە بەردەوام قسە لەسەر ئەوەکەن کە عارف تەیفور جێگری سەرۆکی پەرلەمان لە عێراق ئەبێتە لەمپەر لەبەردەمی پڕۆژەکانی ئێوەیە بەڵام پێت وانیە کاتی ئەوە هاتبێ ئیتر بەس بێت ئەم تۆمەت بەخشینەوەیە؟ ئەزانی ئیشەڵا ئێمە تۆمەت بۆ کەس نابەخشینەوە و تۆمەتیش ڕووبەڕووی کەس ناکەینەوە بەڵام کاک عارف کە جێگری سەرۆکی پەرلەمانە ئەگەر کورد نەبێ نابێتە جێگری سەرۆکی پەرلەمان و ئەگەر ڤیتۆیەکی هەیە ئەو ڤیتۆیە بە کورد دراوە بە پارتی نەدراوە، بە یەکێتی نەدراوە، بە هاوپەیمانی نەدراوە، بە گۆڕان نەدراوە، بە یەکگرتوو نەدراوە. بە کورد دراوە بۆ ئەوەی حاڵەتێکی تەوافوقی لە بڕیارە چارەنووسساز و سیاسییە ترسناکەکانا دروست کا، ببێتە ڕێگر لە بەردەمەوەی نەیەڵێ زۆرینەیەکی تر لە ناو پەرلەمانا، ئەگەر زۆرینەیەکی نیساب دروست بوو، تەوافوقاتی ڕیئاسە نەیەڵێ ئەو زۆرینەیە ببێتە مەترسی، بڕیار پەک بخا تا ئەو وەختەی تەوافوقمان لەگەڵە کە نەگەینە شتێکی هاوبەش. ئەمە ئەسڵی فەلسەفەی تەوافوقە. کاک عارف تەخەسوسی لە گۆڕان کردووە. ڤیتۆکەی بەس بۆ گۆڕان بەکارهێنی بۆ بەیانێکی بەیانێکی ئاسایی کە دەمانەوێ بیخوێنینەوە کە عورف نییە هیچ فراکسیۆنێک هیچ کەسێک کە لە پەرلەمانی عێراقا بەیان پێشکەشەکە کەس وەڵامی ناتەوە بەس ئەوانە ئێمە جاری وایە سێ کەس وەڵاممان نەداتەوە جاری وایە بۆ بەیانێکی لەسەر خۆی مەنتقی عەقڵانی ئێمە برادەرێکی ئێمە سێ کەس بەیان جوابمان نەیاتەوە بە زمانێکی پڕ لە موهاتەرات و لە ئیتیهام بەخشینەوە و بە بە بەرچاوی هەموو دنیاوە سەردەمی فەزای کراوەیە پەلاماری پەرلەمانتارەکانی ئێمە درێ و پەخشەکرێ برادەریان هەیە لەناو پەرلەمان ناڵێ و ڕەسمانە خۆیان فەبرەکەیان کردووە تا ئەو ئاستە لە ئیتیهام و لەوەی کە دێتەوە ئاستێکی تر کە کە ئیتیهامت دەکا ئێمە تۆمەت نابەخشینەوە چەند جارێک ئێمە خۆمان بەو کاک عارفەمان وتووە وتمانە کاک عارف وەسیلەی تر هەیە تکایە خۆش نییە ئێمە پێت بڵێن جەنابت ڤیتۆکە بەس بە گۆڕان ئەوێری ڤیتۆکە لە گۆڕان بەکارهێنی ڤیتۆی بەکار هێناوە ئێمە ڤیتۆی کاک عارفمان شکاندووە هەموو جارێک شکاندومانە ڤیتۆی بەکار هێناوە چوین ئیمزامان کۆ کردوتەوە بۆ کێشەکانی خەڵکی کوردستان دەنگی لەسەر دراوە تەعاتوفمان دروست کردووە دەنگی هێناوە و سەپێنراوە بەسەریا ئێستەش خەریکی ئەوەین ئێستە جارێکی تر ئێمە لێ ناگەڕێین لە هیچ شوێنێکی دنیاە لێ ناگەڕێین میلەتەکەمان عەزێت بدرێ لێ ناگەڕێین میلەتەکەمان سەرکوت بکرێ لێ ناگەڕێین گەنجەکانی بکوژرێن لێ ناگەڕێین سەرۆت و سامانی بە تاڵان بڕوا لێ ناگەڕێین بە شێوازی دیکتاتۆریانە حوکمی وڵاتەکە بکرێ. ئەمە داخوازیەکانی خەڵکی کوردستانە، ئەم شەرەفەی بە ئێمە بەخشیوە کە نوێنەرایەتی بکەین لە هەر شوێنێکی دنیایا بین و لە هەر کەناڵێکەوە پێمان بکرێ ئێمە داکۆکی لە داخوازیە ڕەواکانی خەڵکی کوردستان ئەکەین. لەبەرئەوە ئەو ڤیتۆیەش هەر بەکاری هێناوە لەمەو دواش بەکاری هێنێ. دۆستانەش پێمان وتووە کاکی من ئەوە تۆ ئەو ڤیتۆیەت پەکی کەوتووە چونکە ئێمە وەسایلی ترمان هەیە بۆ خۆت جوان نییە بەڵام کە ئەگەر خۆی بە دەورێک ڕازیە بێ ئەوە ئێمە خوانەخواستە ناتوانین پێی بڵێین ئەو دەورە شایستەی جەنابت نییە. بەڵام سەرەڕای ئەوە، خوێندنەوەی بەیاننامە سەبارەت بە کێشە ناوخۆییەکانی هەرێمی کوردستان لە خیانەت. پەرلەمانی عێراقا، خیانەتێکی گەورەیە. من ناڵێم خیانەتێکی گەورەیە، بەڵێ. ئەڵێم پێتوانییە شتێکی جیا بێ، بۆ فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان ئەمە ناکا؟ یانی ئیستا بۆ بایکۆتی کردووە، بەڵام بۆ با بچێ ئەوە بکا. نەیکردووە؟ بۆ نەیکردووە؟ زانی کاک ڕێبوار، ئەم قسەیە ئەگەر بە سەتحی فڕێ دەین ڕاستە. بەڵام ئەمە لە ناو سیاقێکی گشتیا دەبێ باسی بکەی. پەرلەمانی کوردستان پەکخراوە. بە مەنتقی زۆرینە و کەمینەیەک کە ئیسەپێنم بەسەرتا، هەرچی بڕیار هەیە خۆم ئەمەوێ ئیسەپێنم بەسەرتا لەبەرئەوەی تۆ کەمینەی، زۆرینەیەکە کە مەشکوکی لەو زۆرینەی کە هێناوێتی. سەردەمێکی زۆر کەسمان لە حیزبەکانی تر، فراکسیۆنەکانی تر و کوتلەکانی تر قبوڵمان نەبوو نەتایجی ئینتیخابات قبوڵ کەین لەبەرەوەی تەزویری تیا کراوە زۆرینەیەکت هێناوە بەکارهێنانی حوکمی زۆرینە بە تەعەسوف و لە مەسئەلە نیشتیمانیە گەورەکانە و بۆ مەسئەلەیەکی ترسناکی وەکو دەستور مەسئەلەیەکە قبوڵ ناکرێ و تۆ پێت وابێ هەموو مەسئەلەکان ئەسەپێنی بەسەرما بە زۆرینە ئەی بۆ ئەو زۆرینە و کەمینەیە لە بەغا ئیشی پێ ناکەی بۆ ئەو زۆرینە و کەمینەیە لەوێ بە تەوافوق ئیشەکەی من ناڵێم تۆ لێرە بە تەوافوق کار بکە بەڵام هەندێک مەسائیل هەیە مەسائیلی نیشتیمانی گەورەن خۆی پێویستی بە ئیجماعی نیشتیمانی هەیە نەک ئیجماعی لیستەکانی ناو ناو پەرلەمان پێویستی بە ئیجماعی مونەزەماتی موجتەمەعی مەدەنی هەیە پێویستی بە ئیجماعی نیشتیمانی گەورەیە کە لە دەرەوەی هێزە سیاسیەکانە بەڵێ. ئەمە ئەوەی پێویستە ئنجا من عەرزم کردی ئێمە نوێنەرایەتیەکەمان لە پەرلەمانی عێراق دوو مەسئەلەیە یەکێکیان بۆ بەرژەوەندیە باڵاکانی میللەتەکەمانە کە مەکسەبی نەتەوەییە، یەکێکیان بۆ چەسپاندنی، بۆ داکۆکیکردنە لە دیموکراسی لە عێراق و دیموکراسیش لە کوردستان. ئەو پەیامەو گەیشت. پرسیارێکی ترت لێ ئەکەم. دێنە سەر تەوەری بزووتنەوەی گۆڕان. بۆچی بزووتنەوەی گۆڕان بە ڕاستەوخۆ نەهاتە پشت خۆپیشاندانەکانی ئەم دواییەی هەرێمی کوردستانەوە، بگرە پشتگیریەکی جۆرێک لە شەرمنانەی لەو خۆپیشاندانانە کرد، جوابەکەت هەڵگرە بۆ دوای ئەم ناوبڕە. ناوبڕێک و ئەگەڕێینەوە لاتان.